بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە دوای سەلات و سەلامێکی بێهامتا بۆ پێغەمبەر گیان و داواکردنی درود و ڕەحمەت وەسەر گیانی پاکی ڕضوانی خوا، ڕەزای خوا، بەزەیی خوا، ڕەحمەتی خوا، داوا ئەکەین بۆ تەواوی ئەصحاب، تایبەت خولەفای ڕاشدین، ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر و ئیمامی عوسمان و ئیمامی عەلی. هەروەها داوای ڕزوان بۆ تەواوی ئەصحابەکەین لە مهاجرین و ئەنصار. هەروەها سوپاسی ئێوە ئەکەین بۆ بەشداربوونتان کە خوای گەورە لوتفی لەگەڵا کردین، کتێبی ئاسایشی ڕۆحمان تەواو کرد و وانەکان تەواو بوون. لە دوای ئەوەی ڕۆحمان ئاسایش و ئارام بوو، نۆبەتی ئەوەیە بە دڵ ژیان گوزەرکەین لەگەڵ ئەو چاوانەی کە پێغەمبەری خۆیان صلی الله علیه و آله وسلم بینیوە. سوپاس بۆ ڕێکخراوی ژیاریش کە دەرفەتەکان ئەڕەخسێنێ، سوپاس بۆ ئەو لاوە بەڕێزانەش کە وتارەکان تەسویر ئەکەن و پەخشی ئەکەن. داوا ئەکەم لە ذاتی پاکی پەروەردگار هەر وشەیە لە زمانی ئێمە یەتە دەرەوە تەنها لەبەر خاتی خۆی بێ، هەموو حزوورێکی ئێوە و گوێگرتنێکی ئێوەش تەنها لەبەر خاتی خۆی بێ. خۆشەویستانم، بۆ ئێمە ژیان لەگەڵ خۆشەویستانمان هەڵبژارد. ئینسان بە خۆشەویست و بە بێخۆشەویست ئەتوانێ ژیان بگوزەرێت، ئەتوانێ حیات بەرێتە سەر، بەڵام ژیان لەگەڵ خۆشەویستەکانی دڵی زۆر ئارامی و ئاسوودەییەکی گەورەی تێ. ئێمە لە ڕاستیە زۆر کات چێژی تەواوی دینداری خۆمانمان نەکردووە، بۆیە بێتاقەتی هاوەڵان نابین، بۆیە بێتاقەتی ئیمامی ئەبوبەکر ناکەین، بێتاقەتی ئیمامی عومەر ناکەین، بێتاقەتی ئیمامی عوسمان و ئیمامی عەلی ناکەین، بێتاقەتی حەسەن و حوسێن ناکەین، بێتاقەتی تەڵحە و زوبەیر ناکەین، بێتاقەتی مصعبی کوڕی عومەر ناکەین. تەواوی ئەصحاب ئەبێ لە دڵی ئێمە ئیشتیاقێک هەبێ بۆ بینینیان و بە خزمەت گەیشتنیان. ئێمە زۆر پێویستمان بەوەیە بۆ ڕۆشنکردنەوەی ڕێگای خوا جل جلاله دەست بگرین بە هاوەڵانە. ڕۆژانە 17 جار لە نوێژەکانمانە ئەڵێن اهدنا الصراط المستقیم، خوایە هیدایەتم بدە بۆ سەر ڕێگەی ڕاست. ڕێگەی ڕاست کامەیە؟ صراط الذین ئەنعەمت عەلەیهم، ڕێبازی ئەوانەی کە تۆ نیعمەتت بەسەرا داباراندوون، کە لە هەمووان زیاتر نیعمەتیان بەسەرا داباراندبێ بریتین لە کێ؟ بریتین لە ئەصحاب. کەوابوو تۆ ڕۆژانە داوا ئەکەی لە خوا جل جلاله، یا ئیلاهی داوات لێ ئەکەم لەگەڵ خۆشەویستانە بمژیێنە، لەسەر ڕێبازی ئەوان بمژیێنە. ئەوان بەکردەوەی ئەم ڕێوازیان هێنایە سەر دەست و سەر واقع، ئەوان بوون ئیثاریان کرد لەگەڵ یەکترا، ئەوان بوون غەیبەتیان نەئەکرد، ئەوان بوون حقد و بغض لە دڵیانە بەرامبەر بە یەکتر نەبوو. ئەوان نمونەیەکی ڕاستی حەقیقی ئەم ئاینە پیرۆزە بوو. بۆیە ئێمە ئەم زەمەنە ژیان گوزەر ئەکەین لە خزمەت ئەو پیاوە گەورانە. لە ڕاستیە ئەگەر چەندین وتار باسی دانەیەکیان کەین هەر یەکێک لە هاوەڵان تەواو نابێت. بۆیە ئێمە محاوەلە ئەکەین لەمەوە دووە دەرسانی داهاتووە هەر وتارێک تەنها یەک هاوەڵ باس کەین، چەندێ پێمان کرا لەم زەمەنە کورتە لەگەڵ یا بژین و بزانین سوودەکان چین بۆ ئێمە ئیماندار کە ئیسفادەکەین لە حیاتی ئەو هاوەڵە بەڕێزان. لەبەرەوەی بە درێژایی مێژووی ئیسلامی هەمیشە کافران و بێدینان هاتوون طعنیان لە قورئان داوە، لە پێغەمبەری خوا داوە صلی الله علیه و آله وسلم، لە ئەصحاب داوە. بە تایبەتی لەم زەمەنی خۆشمانە طعن زۆر لە ئەصحاب درێ. تەسەور کەن هەندێک کەس هەیە بە ناوی دینداریەوە تەعن ئەدا کە ئەدنا خەلەل لە دڵە بەرامبەر بە ئەسحاب ئەکاتە دانەمەزراندنی عەقیدەی ئیسلامی لە دڵ و دەروونی خەڵکی مسوڵمانە. بۆیە ئەمەوێ ئەمڕۆ سەر وەکو دەستپێکێک بۆ ئەم وتارانەی کە دەست پێ ئەکەین لە قورئان و سوننا باسی ئەسحاب بکەین. جای ئەسحاب کێن؟ زانایان لە تەعریفی سەحابیە ئەفەرموون سەحابی کەسێکە کە پێغەمبەری خوای صلی الله علیه و سلم بینیوە، پێی گەیشتووە، بە خزمەتی گەیشتووە، بە چاوی سەری خۆی بینیوێتی و ئیمانی هەبووە لەو کاتێک کە بینیوێتی. ئەفەرموون ئەمە تەعریفی سەحابە، واتە هاوەڵان ئەوانەن کە بە چاوی سەری خۆیان پێغەمبەری خۆیان صلی الله علیه و آله وسلم بینیوە و مشاهدەی وەحیان کردووە کاتێک کە قورئان هاتووەتە خوارەوە ئەوان لە حەیاتە بەرجەستە بوون و ئاگایان لێ بوو. رب العالمین لە قورئانە باسی گەورەیان ئەکا، لە چەندین ئایەتی قورئانە باسی ئەوان کراوە. ئەفەرمێ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم رضي الله عنهم ورضوا عنه. ئەفەرمێ ئەوانیان کە سابقی ئەوەل بوون، سەرەتا ئیمان بوون، ئیمانداریان ئیمانیان هێنا لە مهاجرین و ئەنصار، و ئەوانش کە شوێنیان کەوت و ئیمانیان هێنا لە ئەصحاب، هەموویان رضي الله عنهم ورضوا عنه. خوا جل جلاله لەوان ڕازیە، ئەوانیش لە خوا ڕازی. ئێمە کە ناوی ئەصحابە برێ، طبعا ئێمە ئەگەر باسی پێغەمبەر گیان بکەن صلی الله علیه و آله وسلم یەکسەر صلوات، باسی علەما و عابدین و ئەوانە بکەین ئەڵێن رحمه الله، خوا ڕەحمی پێ کردووە. طبعا رحمه الله فعلی ماضیە، بەڵام بە معنای ئەمرە، یعنی خوا ڕەحمی پێ بکات. زۆر کات لە عەرەبیە ئەبێت فعلی ماضی جێگەی فعلی ئەمر بۆ ئێمە ئەگرێتەوە بۆ تەفاولی ئێمە. ئێمە تەفاولمان وایە، پێمان وایە خوای گیان ئینشاءاللە لێ ئەبورێ، بۆیە صیغەی ڕەحیمە بەکارهێنین، چونکە یەقینمان هەیە کەسێ دوعا بۆ برا مسوڵمانەکەی بکە بە غائیبی ئیلا خوای گەورە گیرایەکە، بۆیە ئەڵێن ڕەحیمە الله. ئەگەر نا بۆیە بماوتە یەرحەمه الله، خوا لەمەو دوا ڕەحمی پێ ئەکا، نە ئەڵێن خوا لێ خۆش بوو، خوا ڕەحمی پێ کردوو. ئاوا بەو شێوازە کە ئەنەما فعلی ماضیە بەکارێنین، بەڵام لە مەغزای مەعناکەی یعنی خوای گەورە لەمەو دوا ڕەحمی پێ بکا. ئەی ئەصحاب کە ئەڵێن رضی الله عنهم یا رضی الله عنه، ئایا معنای ئەوەیە خوایە ڕزوانی خۆت ببارێنە بەسەریا یا خوا ڕزوانی باراندووە بەسەریانە؟ علماء فەرموون ئەصحاب کە تۆ دوعایان بۆ ئەکەیت کە ئەڵێ رضی الله عنهم، دوعا ناکەی خەبەر ئەدەی، یعنی خوا لێیان ڕازی بووە بڕاوەتەوە، نەک خوا لێیان ڕازی بێت. ئەلێ ئەو فعلی ماضیە معنای فعل ماضیەکە خۆی ئەگرێت. ئەوەتا ئەفەرمێ رضی الله عنهم ورضوا عنه. ئەمە دلیل لەسەر ئەوەی ئەصحاب هەموویان عادل، عەدالەت بەرجەستەیە لە هەموو فەردێکی ئەصحابە، بە دلیلی ئەوەی کە خوای گەورە فەرمێ لە هەمان سوورەتە، لە سوورەتی تەوبە و ئایەتی 100 بخوێنمەوە، لە ئایەتی 96 ئەفەرمێ فإن الله لا يرضى عن القوم الفاسقين، خوا قەت ڕازی نابێ لە خەڵکی فاسق. یعنی ئەصحاب یەک فاسقیان تیا نەبوو، هەموویان عادل بوون، هەموویان ئەهلی عەدالەت بوون. بۆیە هەر فەرمایشتێ لە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەصحاب بیگێڕنەوە ڕاستەوخۆ ئێمە قبوڵی ئەکەین، ناگەڕێن بە دوای عەدالەتی ئەصحاب، چونکە خوا شاهیدی عەدالەتی بۆ داوە. ئایەتێکی تر ئەفەرمێ والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا. ئەو کەسانەی ئیمانیان هێنا، هیجرەتیان کرد لە پێناوی خوا جل جلاله، جیهادیان کرد لە پێناوی خوا، ماڵ و سەروەت و سامان و نەفسیان بەخشی، ئەوانەی کە ماڵەکانی خۆیانیان کردەوە هاوکاری ئەوان بوون لە ئەنصار، أولئك هم المؤمنون حقا. خوای گەورە ئەفەرمێ ئەوانە ئیمانداری ڕاستەقینەن. تۆ ئەگەر ئەتەوێت نمونەی ئیمانداری ڕاستەقینە ببینی ئەصحاب ببینی. ئەفەرمێ ئەصحابی کالنجوم بأیهم اقتدیتم اهتدیتم، هاوەڵەکانی من وەکو هەسارە ئەوە هەر بە ئاسمانەوە، سەیری هەر هەسارەیەکی جەماڵ و جوانی خۆی هەیە، اقتدا بە کامیانەوە ئەکەی لە ئەصحاب بکە تۆ سەرگەردان نابی، دەستی پێوە بگرە. ئایەتێکی تر ئەفەرمێ لقد رضی الله عن المؤمنین إذ يبايعونك تحت الشجرة، ئەو ئیماندارانەی کە لە ژێر دارەکە بەیعەتیان دا بە تۆ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، ئەوە خوا لێیان ڕازی بووە. واتە بە خصوص بە عموم لە قورئانا باسی ڕەزامەندی خوا لە هەموو هاوەڵان کراوە لەبەر ئەوەی چاوەکانی سەریان دیدەی جوانیان دیداری پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم بینیوە. لە سوننەشا پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ خیر الناس قرنی، باشترین خەڵک کامانەن؟ ئەوانە لە قەرنی منە، لە زەمانی منە کە ئەصحابەکە. ثم الذين يلونهم ثم الذين يلونهم، واتە باشترین کەس لەناو ئیماندارانە کە هەڵیان بژێری کێن؟ بریتین لە ئەصحابی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم. لە فەرمایشتێکە کە ئیمامی ئەحمەد بۆمان ئەگێڕێتەوە، ئەلبانی تەسحیحی کردەوە و بە سەحیحی داناوە، ڕوایەتەکە ئەفەرمێ لا يدخل النار أحد شهد بدرا والحديبية. ئەفەرمێ کەسێک کەوا لە بەدرا ئامادە بووە لە هاوەڵان یا لە جەنگی حودەیبیە ئامادە بووە لە سوڵحی حودەیبیە، ئەفەرمێ ئەمانە بە هیچ شێوازێ ناچن ناو ئاگر. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم شاهدیان بۆ ئەدات. ئیمامی بوخاری لە ڕوایەتێکا باسی ئەنصارمان بۆ ئەکات، ئەفەرمێ الأنصار لا يحبهم إلا مؤمن، بەخوا کەس نییە ئەنصاری خۆش بێ ئیلا لە ئیمانەوە خۆشیە، ئیماندارە بۆیە خۆشی ئەوێ. ولا يبغضهم إلا منافق، ئەو کەسەی کە ڕقی لێیان بوو ئیلا منافق. وی هەر کەس باسی ئەصحابی کرد دەبێت لە ئیمانی خۆی بترسێ. ئەفەرمێ فمن أحبهم أحبه الله، هەرچ کەس ئەنصاری خۆش بێ خوا خۆشی بێ. یعنی تۆ هاوەڵانت خۆش بێ خوا تۆی خۆش بێ، دلیلە لەسەر خۆشەویستی تۆ لەلایەن خواوە. مادام خوا جل جلاله ئەمەی خستوتە دڵی تۆ، تۆ هاوەڵانت خۆش بێ، دڵنیا بە خوا تۆی خۆش بێ. ومن أبغضهم أبغضه الله، و هەر کەسێک ڕقی لە ئەنصار بێ خوا ڕقی لێتی. ئیمام عەینی قسەیەکی جوانی هەیە لە فەرمایشتەیە، ئەفەرمێ ئەمە ئیلا پێوەست نییە بە ئەنصارەوە، بە هەموو ئەصحابەوە. هەر کەس ئەصحابی لە دڵیا خۆش ویست خوا خۆشی ئەوێ، ڕقی لە هەر یەکێک لە هاوەڵان بوو خوا ڕقی لێیەتی. ئیمامی طبرانی لە ڕوایەتێکا بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. ئەلبانی ئەڵێ حەسەنە حەدیثەکە. هەر کەسێک جوێن بە یەکێ لە هاوەڵانم بدا، بە هاوەڵانم بدا، لەعنەتی خوا و مەلائیکە و خەڵکیشی بەسەرا دائەبات. بۆیە ئەبوو زورعە قسەیەکی مەشهوری هەیە ئەفەرمێ ئەگەر کەسێکت بینی، پیاوێکت بینی ينتقص أحدا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم فاعلم أنه زنديق. هەر کەسێکە بینی کە بە سووکی باسی یەکێک لە هاوەڵانی ئەکرد، تەنقیسێک نەقسێک لای پاڵ یەکێک لە هاوەڵان لە ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، بزانە ئەو کەسە زندیق، ئیماندار نییە، کوفرێکی باطنی هەیە. هەموو ئەمانەی کە عەرزم کردن کۆمەڵێ دەق بوون لەسەر گەورەی هاوەڵان، لەسەر عەظەمەتی ئەو گەورە پیاوانەی کە ئێمە ئەمانەوێ ژیان لە سێبەری ژیانیاندا گوزەرکەین، ئەمانەوێ ڕۆحمان زەمەنێک ئاسوودەکەین لە خزمەت ژیانی ئەوان. بۆیە زۆر کات ئەبینی هەندێک کەس لەوە ئەچێ خوای گەورە مەبلەغی عیلمیشی دابێت، طعن لە هاوەڵانەدا هەیە، طعن لە سەیدنا معاویە ئەدا. معاویە کاتبی وەحی پێغەمبەری خوایە صلی الله علیه و سلم، طعنی لێ هەیە، طعن لە سەیدنا ئەبو هورەیرە ئەدا. ئیتر هەریەکە بە ناوی فرقەیەک و جۆرێکەوە، گرنگ نییە فرقەکان کێن، گرنگ ئەوەیە بزانە تۆی موسڵمان وەکو عەقیدەی خۆت لە کوێ کەسێکت بینی بەرامبەر بە هاوەڵان قسەی کرد، بزانە زندیق، بزانە کوفرێک لە ژێرەوە لەژێر سەری ئەم کەسە هەیە. عەقیدەی ئێمەی موسڵمان لە تەحاویە لە باسی ئەصحابە چۆن بۆمان باسەکە، چۆن ئەبێ عەقیدەی ئێمە دامەزراوێ بەرامبەری؟ ئەفەرمێ ئێمە ونحب أصحاب رسول الله صلى الله عليه وسلم، هەموو ئەصحابمان خۆشەوێ، هەمووی بێ جیاوازی، ولا نتبرأ من أحد منهم، قد تبرأ ناکەین لە دانەیەکیان، هەموومان ئەوێت. هەر کەس ئەصحابی خۆش نەوێ و ڕقی لێیان بێ، ئێمە ڕقمان لێتی، ئەمە عەقیدەی ئێمەیە. هەر کەس وبغیر الخیر یذکرهم، هەر کەس بە غەیری خەیر باسی ئەصحاب کە، ئێمە ڕقمان لێ ئەبێتەوە و خۆشمان بۆ خۆمان ولا نذکرهم إلا بخیر، إلا بخیر باسی ئەکەین. کەوابوو وحبهم حب أصحاب دين وإيمان وإحسان، خۆشەویستی هاوەڵان دینمان، ئیمانمان، ئیحسان و چاکەکاریمان. و بغزشیان هەر کەسێ ڕقی لێیان بێ کوفر و نیفاق و طوغیان. ئەوە بەشێکە لە عەقیدەی ئیسلامی کە ئێمە لەسەری دامەزراوین. واتە هاوەڵانی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم خۆشویستنیان بەشێکە لە عەقیدەی ئێمە. و هەندێک جار کە لە باسی فرقی ضالە کە ڕقیان لە ئەصحاب ئەبێتەوە بۆ علەما مەسەلەن تەکفیریان نەکرد، هۆکاری تەکفیرەکە ئەمەیە. ئێمە ئەزانین ئەو کەسەی کە ڕقی لە ئەصحاب بێ، وەکو لە فەرمایشتەکە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمێ فمن أبغضهم فببغض أبغضهم، خوا هەر کەس ڕقی لە ئەصحاب بێ ئەفەرمێ بەهۆی منەوە ڕقی لێیانە، بەهۆی ڕقی لە منەوە ڕقی لەوانە. بۆیە ئێمە جیاوازی لە نێوان وەکو ئەهلی سوننە هیچ یەکێک لە هاوەڵانە ناکەین، هەموومان وەکو یەک خۆشەوە مشتاقی دیداری هەر هەمویان، فەرق ناکە بە نسبەتیان. ئەهلی سوننە ئەهلی مەحەبەت و خۆشەویستین. هەرچی کەسێک لە ئەهلی سوننە لە ناو ئەصحابی پێغەمبەر گیانە صلی الله علیه و سلم لەو دائیرە جێگەی بووبێتەوە، دیقەت بدەن هەر هەموومان ئێمە وەکو یەک مساوی خۆشمان ئەوین. لە ناو ئەنبیایە یەک پێغەمبەر نییە ئێمە ڕقمان لێ بێت، خۆ ئێمە یەهود و مەسیح نین. ئێمەی موسڵمان خۆشەویستیان بۆ هەموو پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام هەیە و لە ناو ئەصحابیشا ڕقمان لە کەس نابێتەوە. فرقی ڕافضە و ضالە ڕقیان لە ئەصحابی پێغەمبەر گیان ئەبێتەوە صلی الله علیه و آله وسلم و لەسەر ئەو قسە ئەکەن یا تەبەڕا ئەکەن لە هەندێک لە هاوەڵانی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، لا سیما سیدنا ئەبوبەکر و عومەر و عوثمان. بۆیە ئێمە ئیماندار هیچ جیاوازێک ناکەین لە نێوان چوار خەلیفەکە، لە دڵی ئێمە هەر یەکەیان خوا ڕوتبەی خۆی داوەتێ و مەقامی خۆی داوەتێ و لە کاتی خۆیان کردێتێ خەلیفە. هیچ یەکێک لە هاوەڵان لە چاوی ئێمە ناقص نییە، لە دڵی ئێمە نوقسانیتیان نییە، هەمویان وەکو هەسارەکان گەش و جوان و پرشنگدارن. ئەزان هاوەڵان چەندێ گەورە بوون لە دڵی یەکترە. سیدنا خالد، خالدی کوڕی وەلید ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، 18,000 هاوەڵ لە خزمەتیایەتی بۆ جیهاد، 18,000 هاوەڵ لەگەڵ شەڕێکی نابەرابەرە بەرابەرە بێتەوە لەگەڵ فورسە، 300,000 فورس خۆیان ئامادە کردو بووی. بە پەلەکە ئەم وەزع ئەزانێ، نامەیەک نووسێ بۆ سەیدنا ئەبوبەکر، ئەی ئیمانداران و خەلیفەی موسڵمانان، جەیشەکەم لە بەرامبەرە بەرابەری ناکرێت، ئەوان زۆر زۆر ئێمە کەم، پێویستم بە نزیکەی 50,000 جەیشەیە بۆم بێت. سەیدنا ئەبوبەکر نامەیەکی بۆ ئەنووسێتەوە و ئەیداتە دەستی یەک کەس، قەعقاعی کوڕی عەمر. قەعقاع ئەم نامەیە بەرەو بڕۆ فریا خالید کەوە. خالدی کوڕی وەلید چەند ڕۆژێکە نەڕۆشتووە، چاوەڕێ ئەکا هەتا میداد و قووەتی بۆ بێت. کە قووەت یەت کەس نابێنێت، تەنها بە تاقی تەنها نەفەرێک ئەبینێت. ئەڵێ کێی تۆ؟ ئەڵێ من قەعقاعم، قەعقاعی کوڕی عەمر. ئەڵێ ئەی کوا مەدەد، کوا ئەوەی داوام کردووە؟ ئەڵێ ئەم نامەیە بخوێنەرەوە. نامەکە ئەکاتەوە، ئەی خالد داوای جەیشی لێ کردووم، یەک کەسم بۆ ناردووی بە تاقی تەنها بایی 50,000 کەس، قبوڵی کە وەری بگرە. ئەفەرمێ لە ڕوایەتێکە هەموو جارێ سەیدنا ئەبوبەکر ئەیفەرموو وەڵاهی بەس دەنگی قەعقاع، بەس دەنگی بە ئەندازی 1000 کەس تەئسیری هەیە لەسەر دوژمن. ئەوە هاوەڵان لە یەکتر تێگەیشتبوون. بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ڕۆژێکیان لە خزمەت هاوەڵانە دانیشتووە، ئەفەرمێ يوشك أن تتداعى عليكم الأمم كما تتداعى عليكم كما تتداعى الأكلة على قصعتها. نزیکە لەوەی کە ڕۆژێک بێت چۆن کەسێک کۆمەڵێک کەسی برسی پەلاماری قسعەیە خواردن ئەدەن و نانەکە ئەخۆن، ئەوە پەلاماری ئێوە بدرێ ئەی ئومەت، ئەوە پەرتەوازەتان کەن. فرمان أفي قلة منا، يا لرواتك أمن قلة منا يومئذ يا رسول الله صلى الله عليه وسلم؟ إما كم لو رجاء؟ فرمي لا، أنتم يومئذ كثير، إيوا لو رجاء زور زور، ولكنكم غثاء كغثاء السيل. وەکو کەفی سەر دەریاوە بیکەنەوە خەریکە ملیار و نیوێک بۆ ملیار و 700 ملیۆن کەس ئەبی. باشە ئەم ڕێژە گەورەی مسلمانان ئەمڕۆ بۆ وا پەرتەوازەین؟ هەرچی جیهانە پەلاماری ئێمە ئەدا لێمان ئەخوا. قسەکەی پێغەمبەر گیان صلی الله علیه و سلم هاتە دی. لەبەرەوەی قاقامان نییە، لەبەرەوەی مصعبی کوڕی عومەیرمان نییە، حوزەیفەی یەمانیمان نەما. سەلمانی فارسیمان نەما، سوهەیبی ڕۆمیمان نییە. ئەخلاقیاتی ئەسحاب لەناو ئێمە کز بووە. ئێمە پێویستمان عەزیزان بە خزمەتکاری هاوەڵان هەیە، ژیان لەگەڵ هاوەڵانە. لە ساڵی هەشتاکانە مامۆستا حەبیب محەممەد سەعید خوای گەورە دەرەجاتی عالی کا و سەحەت و لەشساغی زیاتری پێ عەتا کا. کاتێک کە دەستی کرد بە ژیانی هاوەڵان و نووسیەوە، تەسەورەکان ئەو کتێبە کوردیانە کەم کەس هەبوو بتوانێت بیخوێنێتەوە و فرمێسکەکان بەسەریا دانەبارێ. لە خزمەت هەر هاوەڵێکە ئەوەستای ئەبوایە چاوەکانێ ببوایەتە ئاوێتەی ئەو پەڕەی لە خزمەتیان. بڕواکەن کە ئێمە مناڵ بووین حەیاتی هاوەڵانمان ئەخوێندەوە، هاوەڵان هاتنە پێش چاومان. ئەوە ئێمە چێژمان وەرنەگرتووە لە ژیان ئەمڕۆ، لە ژیان لەگەڵ هاوەڵانە، بۆیە ئەو حسە ناکەین، ئەو هەستە جوانە ناکەین. کوان ئەوانەی کە مشتاقی ئیمامی ئەبوبەکرن؟ کوان ئەوانەی مشتاقی سەیدنا عومەرن؟ کوان ئەوانەی مشتاقی سەیدنا عوسمانن؟ کوان عاشقەکانیان؟ تەسەوەر کەن لەم زەمەنی بێ ئاوی و وشکە ساڵیەدا کە ئەڵێم وشکە ساڵی مەبەستم وشکە ساڵی چاو و دڵمان، گەنجی وا هەیە زۆر مشتاقە بۆ بینینی ئەسحاب، تاک تاکی ئەسحاب. گەنجێک شەهید بووە، خوا عەفوی کا، وەفاتی کردووە. پێش وەفاتی جارێک بۆی گێڕامەوە، وتی مامۆستا سوڕەتی مومتەحەنەم لەبەر کرد، زۆر ماندوو بووم تا لەبەرم کرد، لەسەر زمانم قورس بوو، خۆشی زمانی تۆزە ئەگیرێ. وتی مامۆستا کە تەواوم کرد زۆر پاڕامەوە، خوایە من زۆر عاشقم بە بینینی دەموچاوی ئیمامی ئەبوبەکری سدیق، خوایە ئەمەی بە خزمەتی بکەم. ئەی خەوم لێ کەوت، لە خەوما پێغەمبەری خوام صلی الله علیه و آله وسلم بینی، کەسێکی زۆر جوان لە پشتیەوە وەستابوو. ئەی مامۆستا ڕووی تێکردم پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، وتی داوای ئیمامی ئەبوبەکرت کرد. ئەوە سەیری ئەم ژیانەکە، ئەم عشقە، ئەم شێوازی تێکەڵبوونە لەگەڵ ئەسحابە، لەگەڵ پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم. ئێمە پێویستمان بەم ڕۆحەیە زیندووی کەین. بۆیە ئەم وتارانە دەرسانی ڕابرد داهاتوو هەر دەرسە ئێمە ژیان لەگەڵ یەکێک لەمانە ئەبەینە سەر، بزانین چۆن سەیری زمانی پێغەمبەری خوای کردووە صلی الله علیه و آله وسلم. ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم چۆن سەیری ئەوی کردووە، چی وتووە، چۆن فەرمایشتی گێڕاوەتەوە، ژیانی چۆن بووە، لە جاهلیەتا چۆن بووە، لە ئیسلاما چۆن بووە، چۆن خزمەتکاری کردووە، چۆن عاشق بەم دینە وەکو پەروانە تراوە تواوەتەوە. هەموومان ئێمە هاوارمانە ئەمانەیە بە قوربانی کەسێ بین کە بە قوربانی نەبی بێ. ئەوانە هەموویان بە قوربانی سالاری مەدینە بوون، ئەی ئێمە چۆن بە قوربانی ئەوان دەبین؟ بۆیە ئەمەوێت لەمەو دوا لەگەڵ خزمەت ئێوەدا هەموومان پێکەوە بە ڕۆح لەگەڵ هاوەڵانا بژین، بە دڵ لەگەڵیانا بژین، ڕۆحمان ئاوێتەی ئەوان بێ، ژیانی ئەوان بێ، هەتاوەکو چێژ لەو ژیانانە وەرگرین کە لە خزمەت ئەوانە گوزەری ئەکەین و بەسەری ئەبین. خوای گیان ئێمە ئەم دەرسەمان تەنها لەبەر خاتری تۆ خوایە دەست پێ کرد، یا ئیلاهی تۆش قبوڵی خۆت بەسەرماندا داببارێن. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت و سیفەتی بەرزی بە ئیسمی عەزەمەت سڵاوی ئێمە بگەێنە یەکێکی ئەصحابی رسول الله صلی الله علیه و آله وسلم. خوایە ناومان لە خزمەتیاندا بهێنە. بەخوا پەروەردگارا ئێمە بە دڵ ئەصحابی رسول الله صلی الله علیه و آله وسلم خۆشەوێت. یا ربی خوایە ڕضوانی خۆت بەسەریاندا داببارێن. خوایە پلەیان بەرزکەرەوە یا ئیلاهی یا ئەکرەم الئەکرەمین. خوایە ئەگەر ئێمە کەمتەرخەمیمان هەبووە لە ناوهێنانیانە لە ژیانمانە، خوایە داوای لێبوردن لێ ئەکەین یا ئیلاهی عەفو بەزەیی خۆت بەسەرمانە ببارێن. یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین ئوممەتی ئیسلامی بە ڕەحمەت و کەڕەمی خۆت جارێکی تر بخەرەوە سەر ڕێباز و بەرنامە و پەروەردەی ئەو هاوەڵە بەڕێزانە. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت گوناهێکە کردوومانە عەفومان کە یا ئەکرەم الئەکرەمین. خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت هەڵە و کەم و کوڕێکە کردوومانە لێمان خۆش بە یا ئەکرەم الئەکرەمین. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت، بە ڕەحمی خۆت، بە کەڕەمی خۆت، بەخشندەی خۆت بەسەر مەجلسەکانمانا ببارێنە. تو گەورەی خۆت هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە. خوایە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە، ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە. پەروەردگارا داوات لێ ئەکەین لێت ئەپاڕێینەوە ئەلاڵێینەوە یا ئیلاهی هەر کەسەمان گرفت و مشکلەیەکی هەیە خوایە بە هانایە وەرە یا ئەکرەم الاکرمین یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرماندا ئەوبارێن خوایە ئێمە زۆر محتاجی بەرەکەتین لە ژیانمانا خوایە ژیانمان پڕ بەرەکەت کرد تو گەورەی خۆت خوایە بمان کەرە خزمەتکاری دینەکەت یا ئەکرەم الاکرمین خوایە بە خزمەتکاری ئەم دینە جوانە قبوڵمان کرد یا ربی خوایە هیدایەتی گەنج و لاوی ئەم وڵاتەمان بدە حەیا و حورمەتمان زیاد کە یا ئەکرەم الاکرمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت خۆشەویستی ئەصحاب لە دڵمانا بچەسپێنە خۆشەویستی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە دڵمانا بچەسپێنە یا ربی خوای گیان خۆشەویستی خۆت لە دڵمانا بچەسپێنە یا ئەکرەم الاکرمین یا ربی خوای گیان داوات لێ ئەکەین بە ناوە جوانەکانت بە سیفەتە بەرزەکانت کەڕەم و بەزەی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە یا ربی خوای همەتمان بەرز کە بۆ خزمەتی دینەکەت یا رب العالمین یا ربی خوایە ئەم بەڕێزانەی کە گوێیان لە دەنگمانە کە ئاگایان لێمانە خوایە هەر یەکەیان کۆمەڵە گرفت و کێشەی هەیە خوایە ئێمە هەموومان فەقیر تۆ زۆر دەوڵەمەند یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بە بەزەیی خۆت بە گەورەی خۆت یا ئەکرەم الئەکرەمین گرفتەکانمان چارەسەر کە ئارامی و ئاسایش بۆ ڕۆحمان بنێرە یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە یا ئیلاهی هەر شتێک کە ئەمانەوێ لە دنیا و بە دڵمانا گوزەر ئەکا یا ئیلاهی لە خەیر و چاکە پێمان عەتاکە ئەجر و پاداشتمان بۆ بنووسە بەرزمان کەرەوە لای خۆت یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خوایە بە براکانی پێغەمبەر گیان صلی الله علیه و سلم قبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو خۆشەویستە قبوڵمان کە لەگەڵ هاوەڵانی بەڕێزە حەشرمان کە یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە یا ئیلاهی لە گوناهی دایک و باوکمان ببوورە خوایە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببوورە یا ڕەبی خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببوورە خوایە لە گوناهی خزم و کەسوکارمان ببوورە لە گوناهی مامۆستا و قوتابیمان ببوورە خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت لە گوناهی مردووەکانمان ببوورە خوایە لە گوناهی مردووی ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ببوورە یا ڕەبی خوایە ئەو مردووانەی کە کەس نییە دوعایان بۆ بکە خوایە ئێمە لێرەوە دوعایان بۆ بکەین یا ڕەبی خوایە لە گوناهی هەموویان ببوورە یا ڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە عەفوی خۆت بەسەرمانادا ببارێنە خوایە داوات لێ ئەکەین ئەو ساتانەی لە گۆڕێکی تارا دانیشتووین و داساکاوین یا ئیلاهی هیچ چارەیەکمان نییە تەنها چاوەڕێ ڕەحمەتی تۆین خوایە دڵی موسڵمانان نەرم کە کە دوعامان بۆ بکەن یا ئەکرەم الاکرەمین خوایە ئێمە دوعا بۆ مردووەکانمان بەرزەکەینەوە کە مردین یا ئیلاهی عەبدانێکی ساڵح بخەرە دڵیانەوە کە دوعامان بۆ بکەن یا ئەکرەم الاکرەمین خوای گیان ئێمە بە ئەندازی دەنکی هەناری هەڵەبجە سەڵەوات بۆ دیداری پێغەمبەر گیان ئەلێرین صلی الله علیه و آله وسلم خوای گیان بە ئەندازی نمەی بارانی باریوی ئەمساڵ بە ئەندازی گیای سەوزبووی ئەمساڵ بە ئەندازی گەڵای وەریوی ئەمساڵ بە ئەندازی هەناسەی مەخلوقاتت بە ئەندازەی ژمارەی هەسارەکانت بە ئەندازەی قورسایی عەرشت بە ئەندازەی وشە و کەلیماتی دوور و درێژت یا ئیلاهی داوات لێ ئەکەین سەڵەوات و سەلام بۆ دیداری پێغەمبەر گیان صلی الله علیه و سلم ببارێنە یا ڕەبی خۆیان داوات لێ ئەکەین ڕضوانی خۆت یا ئیلاهی بە ئەندازی دەنگی هەنارەکانی هەڵەبجە بۆ تاک تاکی ئەصحاب بنێرە یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خۆیان ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ بکە خوایە ئێمە هاتووین بە ڕۆحی دینداریەوە یا ڕەبی خۆیان ڕۆحمان زیندوو کەرەوە خوایە حەیات بەدەستی تۆیە خوایە حەیات بەرەو بەر دڵمان یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین.